بینرانی برای اصلاحاتان لبه خوشحالی لعالخیکی نوی لزنجیر برنامه سالیادی دامزراندین یکیتین اجتماعی کردستان با دیداری اوی برای شاده بینوا برای زن لحفته یادی دامزراندین یکیتی دا امرو ترخان کراوا با روژی جماوری یکیتی یکیتی حزبکا حلقلاوی ناو جماوری کردستان اتا لشاق بود جماورکی نانی خوانان لگل پیجمرگکانی یکیتی و سرکردکانی یکیتی علته کرد. آوانی که ابون بپیشمرگه، بتفنگ و فیشکی خوان ابون بپیشمرگه. یکیتی جماوری کی هیا همیشه پال پشتی بوا. لذور بی قناخ کانا جماوری کی یکیتی راگرت وا. اسا ام جماورا داوکاری هیا ل سرکردیاتی نوی یکیتی نیشتمانی کردستان. امرولم برنامه قصلا سر دخوازه کانی جماوره کین. قصلا سر آوا کین یکیتی چون آبیتا و بجماوره کی یکیتی چون متکی جنابی مام جلال جه بجه دکان که همیشه دیود آبی بگرین و بخان و قرکان یکیتی چون سرودکی خوی جه بجه دکان که علیه مشخلانی شورشی نوی امجارا گریب روای رنزدران و هجارا یکیتین اجتماعی کردستان لبال خباتی چکداری و خباتی سیاسی و دیپلماسی باوری به خباتی جماوریش بوا او کاتی که جماوری کردستان ایویت خزمت کات لرگای چند رخ راوی کوا کاری بو کردون بلام کم جر داوکاری لو رخ راوانه هب بوا که خزمت به حزبکی بکن نمونه او کاتی یکیتین اجتماعی کردستان داوه لیکیتی هنرمندانی شاخ اکاد سرودی مشخلان با یکیتی تومر بکن امر اخراوه که لپنه یکیتی نشتمانی کردستان بون و لشاخ پیک او بون و بشیک لاندامانی یکیتی هنرمندان پیجمرگی یکیتی نشتمانی کردستان بون رتیان کرده و سرودیک با یکیتی نشتمانی کردستان تومر بکن بای بناچاری هر اوکات داوه لما مصا انوالقراخی کرا
ئەم سروددە بۆ یەکێتی نیشتمانی کوردستان تۆمار بکات. ئەمە سەلبێنەری ئەوەی یەکێتی هەمیشە ویستێتی ڕێکخراوە جەماوەرەکان هەریەکە و خزمەت بۆ چین و توێژە بکات کە تایبەت بۆ چین و توێژە دروست کراوە. هاوکارمان کاروان نازم راپۆرتێکی بۆ ئامادەکردوین پێکەوە بینەری ئەو راپۆرتە ئابین. لەگەڵ خەباتی سیاسی لە ناوچەکە و جیهانی یەکێتی نیشتیمانی کوردستان هەرچی لە پێشینەی برەودان بووە بە ڕێکخراوە پیشەیی و جەماوەریەکان و جگا لە چەندین ڕێکخراوی سەرەکی حیزبەکە ژمارەیەکی بەرچاو لە ژێرچەتر و سایەی یەکێتی بەردەوامن بە ئامانجی پاراستنی بنەماکانی کۆمەڵی مەدەنی لە وڵات. سالگادی دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستان و پیرۆزبای خۆم ئاراستەی سەردەم کەسوکاری شەهیدان یەکێتی نیشتیمانی کوردستان دەکەم و ئومێدێکی زۆرمان هەیە کە ئینشاءاللە وزارە هاوسەرۆکەکانمان بە گروتینێکی نوێوە بە نوێبوونەوەیەکی نوێوە کار دەکەن لە خزمەت گەنجان و لاوان و لە خزمەت هاو نیشتیمانیان خۆیان. ئەو کۆنگری کە کراوە لە چاو تومعی کادیران بوو کۆنگرێکی سەرکەوتوو بوو و ئومێدی زۆریشمان پێی هەیە لە داهاتوودا. سڵاو درود بۆ گیانی پاکی شەهیدان و سڵاو ڕێزانێرین بۆ گیانی پاکی سەرۆک مام جەلال. ئێمە وەکو ڕێکخراوەکان کە لە پێشترا کە سەرۆک مام جەلال کە هەمیشە پاڵپشت و هاوکار و پشتیوانێکی تەواوی ڕێکخراوەکان بووە و بە ئومێدەوەین لە ئێستاش بدواوە هاوسەرۆکانمان کە کاری جددی و کاری باشتر بۆ ڕێکخراوەکان بکەن. لە نێو پێڕەوی ناوخۆی یەکێتی نیشتیمانی کوردستان بایەخێکی تەواو دراوە بە ڕێکخراوە پیشەیی و جەماوەریەکان لا کۆنگرەی چوارەمیش هاوسەرۆکانی یەکێتی پشتیوانی خۆیان بۆ سەرجەم ڕێکخراوە حکومی و ناحکومیەکان دووپات کردەوە. لە یادی 45 ساڵی دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستاندا پیرۆزبای گەرم ئاراستەی سەرجەم چین و توێژەکان دەکەین و بە تایبەتی کەسوکاری سەربەزی شەهیدان لە دوای کۆنگرەوە هاوسەرۆکانی یەکێتی نیشتیمانی کوردستان کار بکەن لەسەر گەڕانەوەی مافە زەوتکراوەکانی گەلی کورد. تاوان لە سەرتای دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستان ساڵی 1975 یەکێتی نیشتیمانی کوردستان گرنگێکی زۆری بە ڕێکخراوە پیشەیی جەماوەری لاوانەکانداوە. هەر لە دوای دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستان کۆمەڵی ڕێکخراو لە بواری گەنجان، خوێندکاران، ژنان، لاوان، شەهیدان دامەزراوە. تاوان ئەو ڕێکخراوانە هەرێکەوە لە ئاستی خۆی خزمەتێکی باشیان بە چین و توێژانە کردووە کە لە پێناوی دامەزراون. ئێمە وەکو ڕێکخراوی ئەنفال سەرەتای دروستبوونی یەکێتی نیشتیمانی کوردستان هەر لە سەردەستی بەڕێز مام جەلال بۆ خۆی دروستکراوی ئەو ڕێکخراوانەیە و پشتیوانی تەواوی ئەو ڕێکخراوانەی کردووە. ئێمە دڵنیاین ئەم سەرکردایەتی نوێی ئێستاشمان دڵنیاین ئەوانیش هەر لەسەر ئەو ڕێبازە دەڕۆن و ڕێمازیمان بەرنادەن. و نمونەی هەر تاکێکی هۆشیار لە کۆمەلگا بەرزەستەی پشتیوانیکردنی ڕێکخراوە مەدەنیەکانە. سەرۆک مام جەلالیش کە هەمیشە بڕوای تەواوی بە مافەکانی مرۆڤ و فەراهەمکردنی ئازادی تاک هەبووە و بواری بۆ کەسانی مەدەنی خوازیش ڕێک خستووە. کاروان نازم، گەلی کوردستان، قەزای کۆیا. بەڵێ بەڕێزان، ئێستاش ئەچینە لای هاوکارمان حەیدەر لە کفری. حەیدەر، ئەم کاتەوە باش؟ ساڵیادی دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستان لە هەموو گەرمیان پیرۆز بێت لە پێشمەرگە قارەبانەکانە کەسوکاری شەهیدان. فەرمولای تۆ چی زانیاریەکەیە؟ بەڵێ، هەموو کاتێکتان باش. ساڵیادی یەکێتی دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستان لە هەموو لایەک پیرۆز بێت. دیارە ئێمە لە کفری دوا قەزای باشووری کوردستانەوە قەڵاسەوزەکەی یەکێتی نیشتیمانی کوردستان لێرە لە هەموو شۆڕش و شەڕ و مەیدانەکاندا یەکێتی لێرە سەرقافڵە بووە. هەر بۆیە لە هەموو هەڵبژاردنەکانشدا لە کفری یەکێتی نیشتیمانی کوردستان لیستی یەکەم بووە، سەرکەوتنی گەورەی بەدەستێنا. من بۆ زیادە قسەکردن لەسەر هۆکاری ئەوەی کە یەکێتی نیشتیمانی کوردستان لە ئێستادا بەتایبەت بۆ ئەم قۆناغە بۆتە جێی ئومێدی تەواوی چین و توێژە جیاجیاکانی کوردستان بەلایەنگرەکانی دیکەیش حزبەکان. من بۆ زیادە قسەکردن لەسەر یەکێتی و دروستکردنی پانتاییەکی ئازادی، چونکە بەو پێیکەوە یەکێک لە دروشمەکان ئەوەیە کەوە یەکێتی لە هەرکێ بێ ئازادی لەوەیە. من دەمەوێت بچمە لای زۆر بەڕێز مامۆستا هەڤاڵ لەتیف، نوێنەری مامۆستایانی کفری و هەروەها
یەکێک لەو کەسانی کە لە بوارە جاجەکانە خزمەتی هەیە بەتایبەت لە ئێستادا کە توانێتی بەشێک لە داخوازی مامۆستایان جێبەجێکە. مامۆستا هەڤاڵ دەمەوێت جەنابی دووکم مامۆستایە، ئێوە مامۆستایان بۆچی یەکێتی نیشتمانی کوردستان بەو حزبە دەزان کەوا ڕێز لە ڕۆشنبیران و ڕۆژنامەنووسان و خەڵکانی ئازادی خواز دەکرێت؟ زۆر سوپاس سەرەتا بە خێراتنی ئێوە کەناڵە جوانەکەی گەلی کوردستان دەکەم. ئیمڕۆ یادی یەکێتی نیشتمانی کوردستانە کە 45 ساڵی یەکێت دامەزراندنی یەکێتی نیشتمانی کوردستان کە لە 1976 تاوەکو 1/6/2020 کە یەکێتی توانیەتی 45 ساڵ خزمەت بە سەرجەم چین و توێژەکان بکات، بە تایبەتی مامۆستایان، خوێندکاران، کاسبکاران، لاوان، ژنان، بۆیە یەکێتی هەمیشە ڕای جیاوازی قبول کردووە و هەمیشە بەبەردەوامی لە سنووری دەسەڵاتی یەکێتیدا خۆپیشاندان کراوە و یەکێتی زۆر بە ئاسایی وەری گردووە. بۆیە ئێمە ئومێدمان بە یەکێتی و ئەبێ یەکێتی هەوڵ بدات لەگەڵ سەرجەم ڕێخستنەکاندا بتوانێت کە خزمەت بە سەرجەم ڕێخستنە دێرینەکانی مامۆسایان و ڕێخستنە دێرینەکان و پێشمەرگە و سەرجەم چین و توێژەکان بکات، چونکە وەکو دیارەکە یەکێتی ئومێدی کۆمەڵانی گەلی کوردستانە کە لە ساڵی 1976 کە کاتێک یەکێتی دروست بوو، یەک شۆڕشی ئەیلول شکستی هێنا، ئەو کاتێکێتی دروست بوو ئومێدێکی بە خەڵک بەخشی. بۆیە بە ئێستایشۆ یەکێتی جێگای ئومێدی سەرجەم کۆمەڵانی کوردستانە. بۆیە ئێمە ئومێدمان وایە هەروەها ئێستادا سەرکردایەتی یەکێتی سەرکردایەتیەکی گەنج و بوێری هەڵبژاردووە و هەروەها ئێمە پیرۆزبایی وەکو ڕێخستنەکانی مامۆسایان پیرۆزبایی لە هاوسەرۆکانەکەین بە تایبەتی شێخ لاور و کاک پاڤڵ توانیوانە گۆڕانکاریەکی گەورە لە پێگەی یەکێتی نیشتمانی کوردستاندا بکەن. هەروەها هیوادارین گۆڕانکاریەکی جدی لە پۆستە حکومەکانی شاردا بکرێت و بتوانین خزمەت بە سەرجەم ڕێخستنەکانی مامۆسایان و کاسبکاران و لاوان بکەین. مامۆسا هەڤاڵ، من دەمەوێت پرسیارە دیکە لێ بکەم. پێش ئەم دیمانەیە باسمان لەوە کرد یەکێتی لە ئاسی گۆڕەپانی عێراق توانی بەشێک لە قەیرانەکان چارەسەر بکات. پێت وانییە هێنانی ئەو بڕەپارەیە و هەوڵەکانی یەکێتی پێویستە لە هەرێمی کوردستانیش بۆ نەهێشتنی ئەم قەیرانانە بەردەوام بێت بە تایبەت دوای کۆنگرا؟ زۆر ڕاستە، بوونی یەکێتی زۆر زەرورە لە ئێستادا کە یەکێتی لە بەغدا توانی ئەو بڕەپارەیە بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان بێرێت و لە برسێتی ڕزگارمان بکات. یعنی بوونی یەکێتی زەرورە بۆ کۆمەڵانی گەلی کوردستان بە تایبەت. سپاس بۆ هەڤاڵەتیف. دەمەوێت بسم لای زۆر بەڕێز مامۆسا هێرش کە یەکێک لەو کەسانەی کە لە بواری کاری خێرخوازی و ڕێکخراویدا ڕۆڵی مامۆسا هێرش دەمەوێت پرسم لە جەنابت، یەکێک لە دروشمەکانی یەکێتی نیشتمانی کوردستان دیموکراسیە، تا چەند ئەم دروشمە لە واقعدا ڕەنگی داوەتەوە؟ سرەتا پیرۆزبایی دەستخۆشی کەناڵەکەتان لێ یەکەم و بانیتان باش و پیرۆزبایی یادی 45 ساڵی دامەزراندنی یەکێتی نیشتمانی کوردستانەکەم. بەڵێ، پرسیارێکی جوان دروژان. یەکێتی باوەڕی بە دیموکراسی سەد لە سەدە، چونکە ئەمەی کە ئیسا ئێستا مێنێت لە سنووری دەسەڵاتی یەکێتیە ئەبینین خۆپیشاندانە، ئەبینین داواکاری یەکرێ، زۆر ئازادانە، هیچ کەسی ڕێگری ناکە. ئەمە باشترین بەڵگەیە کە بتوانین بڵێن یەکێتی قەناعەتی تەواوی سەد لە سەدی بە ئازادی و بە دیموکراتیە. مامۆسا هێرش، دەبێت پرسم لە جەنابت، یەکێتی دروست بوو لە قۆناغێکی سەختی خەباتدا. لە ڕاپەڕیندا یەکێتی سەرقافڵە بوو، لە شەڕی داعشدا یەکێتی سەرقافڵە بوو. پێت وانییە هێزی یەکێتی نیشتمانی کوردستان بۆ تەواوی خەڵکی کوردستانە، نەک بۆ تەنها لایەنگرانی؟ بەدڵنیاوێ، یەکێتی نیشتمانی کوردستان وەکو ئێستا بینی لە گۆڕەپانی سیاسی بەغدا یەکەم حزبە کە داکۆکی و لە مافی و ڕەوای خەڵکەکە. هیوادارم لەم سنورە لە کوردستانشە هەر ئەو دەسەڵاتە بێ بەکاڵی بێنێ بۆ ئەوەی لە سەرەتا ینی بیر لە بژێوەی خەڵک بکاتەوە، بیر لە بژێوەی ئەوەی بکاتەوە کاسبکاران بکاتەوە، بیر لە بژێوەی ئەوەی بکاتەوە کە ئێستا لە دۆخێکایە بەڕاستی پێوستە یەکێتی زیاتر ئاول لە خەڵک بداتەوە. بەڵێ، من سەد لە سەد قناعەتم بەو پرسیارە. دەمەوێت پرسیارێک دیکە دیکەم مامۆسا هێرش، یەکێتی لە سەرەتای دروستبوونی تا ئەمڕۆک و حزبێکی نیشتمانی و نەتەوەی دەرچووە، پێت وانییە هاوکاریکردنی ڕۆژئاوا، هاوکاریکردنی ڕۆژهەڵات، هاوکاریکردنی هەموو
پارچەکانی دیکەی کوردستان وای کردووە کەوا یەکێتی لە حزبێکی ناوچەیوە قوتار بکا بۆ حزبێکی ئەتوانم بێژ بڵێم پێت لەسەر ئاسی ڕۆژهەڵاتی ناوڕاستی ڕۆڵی هەبێت بەدڵنیاوێ یەکێتی نیشتمانی کوردستان یەکێکە لە حزبە گەورەکان حزبێکی دەسەڵاتدارە سەلماندێتی بۆ خەڵک حزبێکی داواکاری خەڵك جێبەجێکە چکۆ یەکێتی خۆی لە سەرەتاوە بە خوێنی شەیدان دروست بووە دڵنیام ئێستاش ما فەروەری هەموو کاسبکاران و هەموو لێ قەومانە دڵنیام یەکێکە لە حزبەکان لە هەر چوار پارچەی کوردستانە ڕەنگداونایی هەبێ سپاس بۆ مساهێرش من دوا لێدوان دەمەوێت لە لێپسراوی کۆمیتی خوێندکاران وەربگرم وەکو یەکێک لە کاگ ڕێباز بێتی ئێرە من دەمەوێت پرسیار لە جەناب بکەم یەکێتی توانویەتی وەکو خزمەتکاری خەڵک خۆی نمایش بکا ئێوەی وەکو خوێندکاران پێتوانیە لە قەیرانی دارایی و ئەم قەیرانانەی کە ساڵانی ڕابردوو کۆمەڵی خوێندکارانی کوردستان توانی ببێتە ماڵی دووەمی خوێندکاران و ڕۆشنبیران و وەرزشکاران بەڵێ دەستان خۆش بێ من پیرۆزبایی 45 ساڵەی خەبات و تێکۆشانی یەکێتی نیشتمانی کوردستان لە سەرجەم هەڤاڵانی یەکێتی و لە دڵسۆزان و دۆستانی یەکێتی و هەروەها کەناڵی گەلی کوردستان کە هەموو کات پێشمەرگا ئاسا لەگەڵمان بووە لە سەرجەم چالاکیەکانە من دەڵێم یەکێتی نیشتمانی کوردستان پێویستە گەنگێکی زۆر بە گەنجان بدات چونکە گەنج داینەمۆی هەر حزبێک هەر گەلێک کە گەنج تیا ڕۆڵی هەبوو کاریگەر بوو ئەو میلەتە ئەو گەلە تێدا سەرکەوتووە بێ من داوا کەم گەنگی بە گەنجان بدرێ بۆی توانای گەنجان بەدی بێنرێت هەروەها سەرکردەی گەنج بەدی بێنرێت لە پێش قەیرانی دارایی ڕێکخراو زۆر هەبوو ناوی گەورە بەڵام کاری کەم بەڵام ئێوە پێتاوان نیە بە ئیرادەیەکی زۆرەوە سەر ڕای نەبوونی بودجە و پێداویستی توانیتان هەنگاو بنن ئایا لە ئێستادا سەرکردایەتی نوێی یەکێتی دوای کۆنگرە پێویستت نییە هاوڕێی زیاتر لە ڕێکخراوەکان بدا بە تایبەت کۆمەڵی خوێندکاراندا بەڵێ ئەوە خاڵێکی گرنگە کە من ئەمەوێت ئاماژەی پێ بکەم ئێمە لە بەبێ بوونی هیچ هاوکاریەک ئێمە توانیمانە حەکبەی کارمان فراوان بێ حەکبەی کارمان پڕ بێت ئەمەش نیشانەی دڵسۆزی و نیشانەی خوێندگەرمی گەنجەکان نیشانەدات بۆ خزمەتی یەکێتی نیشتمانی کوردستان بۆ خزمەتی نیشتمان کە ئەمەش ئەمەوێت داوا لە سەرکردایەتی ئێستا یەکێتی نیشتمانی کوردستان بکەم گەنگیەکی زۆر بدات بە ڕێکخراوەکان بە تایبەت کۆمەڵی خوێندکارانی کوردستان وەکو دەبینین ئێمە لە کۆمیتی خوێندکارانی کفری بەبەردەوام بەردەوامی کار و چالاکیەکانمان بەردەوامە و لە بوارە جیاجیەکانە لە بواری معریفیە لە بواری وەرشیە لە بواری هونەریە کە ئەمەش لە ناو گەنجانە جێگەی دڵخۆمان جێگەی دڵی گەنجانمان گردووەتەوە کە دەبێت گرنگیمان پێ بدرێت بۆی خزمەتی زیاتر بە ئەم ناوچەیە بکەین سپاس بۆ ڕێبازەتی لە وسیاوی کۆمیتی خوێندکارانی کفری من پێشەوە بگەڕێمەوە سوێدەی کەناڵی گەلی کوردستان دەمەوێت ئاماژە بۆ بکەم کەوا هێشتا دەوروبەری کفری و هەموو ئەم سەنگەرانە شایەتن لەوەی یەکێتی نیشتمانی کوردستان خاوەنی سەدان و دەیان داستان بۆ ڕۆڵەکانی یەکێتی لێرە بۆ تەواوی خەڵکی کوردستان سنگی خۆیان کردوتە قەڵغان و بە ئومێدی ئەوە یادی یەکێتی نیشتمانی کوردستان ببێتە مایەی ئاشتی و ئاوەدانی بۆ هەموو کوردستان بەتایبەت بۆ قەزادێرینەکەی کوردستان کە بە قەڵای سەوزی یەکێتی نیشتمانی کوردستان دادەنرێت بۆ پیکەوە ئەم ناوچەیە لە ڕابردووە قوربانی زۆریان داوە بۆیە ئێستا کاتی ئەوە هاتووە ئیدی قەرەبووی ئەو قوربانی دانی و فیداکاریە بدرێتەوە بەڵا حەیدەر زۆزۆ سپاس بۆ تۆ بۆ میوانەکانە بەڵە بەرەزان لە کفریەوە دەچینە هەولێر سەربازمان لەگەڵا سەربازم کاتە و باش پێم خۆشە لە ڕێگای مایکی گەلی کوردستانەوە لێدوانی چەند کادر و هەڤاڵێکی یەکێتیمان بۆ بگوازنەوە بزانین لەم ڕۆژە ئەوان چی ئومێدێکیان بە سەرکردایەتی نوێی یەکێتی نیشتمانی کوردستان هەیە بەڵە سامان بەیانی تۆ و سەرجەم بینەرانی گەلی کوردستان باش سەرەتا یادی دامەزراندنی پڕشکۆی یەکێتی نیشتمانی کوردستان 45 ساڵەی دامەزراندنی حزبی شەهیدان لە خۆمان و لە تەواوی ئەندام و لایەنگرانی یەکێتی نیشتمانی کوردستان پیرۆز دەکەین من ئێستا لە بەردەم مەڵبەندی سەی ڕێخستنی هەولێرم دیارە ئەمڕۆ بە بۆنەی یادی 45 ساڵەی دامەزراندنی یەکێتی نیشتمانی کوردستان مەراسیمێک هەیە لە مەڵبەند لە کاتژمێر 10 تاوەکو 12 مەراسیمێک لێرە بەڕێوە دەچێت و پێشوازی لە میوانان دەکرێت بەڵام وەکو ساڵانی ڕابردوو نیە بەهۆی کە پەتایی کۆرۆناوە بۆ قسەکردن و زانیاری زیاتر لەسەر بەڕێوەچوونی مەراسیمەکەی ئەمڕۆ و چالاکیەکانی مەڵبەندی سەی ڕێخستنی هەولێر من میوانەکەم هەیە بەڕێز پارێزەر سەنگەر عەبدولسەمەد کارگێڕی مەڵبەندی سەی ڕێخستنی یەکێتی نیشتمانی کوردستان کاک سەنگەر بەیانیت باش سڵاو دەبێت ئەگەر سەرەتا پەیام و پیرۆزبای خۆت لە ڕێگەی مایکی گەلی کوردستانەوە بێنیت
سلاو سرتا بیانی باش بو همو گلی کورست بیانی همو لایکتان باش و تلویزیونی گلی کورستان بیانی باش هیوای سرکوتن تان با دخوازم امرو روژه چی میجویه امرو یکی شجیادی دامزراندین یکی تین اجتماعی کردستانه و یکی تین اجتماعی کردستان ام حزبی که لقوناغه دا لقوناغه چی ضروری ناو گلی کرد لقوناغه که نسکوی شورشی گلی کرد بو و یکی تین اجتماعی کردستان لم قوناغه دا توانی بیت آره و لرگای کومالک تکوشدی دیرینی یشه تنشتی کومالک تکوشدی دیرینی گلی کرد و یشه تنشتی مانی کردستان اگر اما باز در سرطای دروزبونی بکنی و ام آراسته ببینی تماشا دکنی یشه تنشتی مانی کردستان لسه بالی بالو آراسته زیاله کومال رنزرانی کردستان و بزوتنوی شوشالستی و هیلی گشتی او تکوشرانی کلنا و پار دیموکراتی کردستان بون بشه چند حد لسه دست زنای امام زلال و دست دام زرینر یشه تنشتی مانی کردستان لا روژه چی وکو امرو لا سالی 1975 یشه تنشتی مانی کردستان دام زرا و لم روژه و یشه تنشتی مانی کردستان لم کاتوا دنیای خبات و ماندی بون و تکوشان و با کومال قناقی گرنگو هستر داتی پاریوا با ام قناقی گرنگو هستیارانا هم یجیه چه پرشنگ داره لبو گلی کردمان و للایه چه هم تزربه چه گرنگه لبو هاولاتیانی هرمی کردستان و تابتی لبو یجیه تکن بایلیر کانوا من با مناسبه پیروزبایی سرطا لکسکاری شهیدان دکم لکم اندامانی سنگر دکم لزندانیانی سیاسی دکم و پیش اوی پیروزبایی خوما لسرکردکان و سرکردائیتی چه تین اجتماعی کردستان مکنی دبی پیروزبایی خوما لحولاتیانی هریم کردستان مکنی پیروزبایی خوما لاندامان و درسوزانی چه تین اجتماعی کردستان مکنی چه که دبینین چه تین اجتماعی کردستان و اوی که زور زارن لهمو گرانکاری و لهمو ام اوانی که ناو تکه دروز بوا دبینین که رای گرتوا زماورکه یه چیتین اجتماعی کردستان بوا که کومالکات توانیویتی یه چیتین اجتماعی کردستان لزر قناق فریاد رز بیتن و زالش که بیهن توسر صاحی حریمی کردستان و دان ابرابی لگه حریمی کردستان بویا اما که اما دبینین امرو که دا دامزرانی یه چیتین اجتماعی کردستان در باره پرسیارکه زنابی شد آیا یه چیتین اجتماعی کردستان لم روژا چی دکاتن بداخوا ام سالمان سالش قرز بو لبو هریم کردستان و لبو جهان بگشتی امش سالی امن خوشی کرونا بو و بویا سالش کان تقریبا محدوده سالش کان دیاری کلاو بتایبتی لدوین شوی شوکا مترسی کرونا زارش که و کارانتینه کردنی هاولاتیانی هریم کردستان زارش که دروز دبیتو بویا ویستو مانه کمترین حالت بیتن حال رگه رگه اندکان و بیتن بو کمترین بر یکوتن بی بلام سرباری اوش ایم و کمالبندی هولیر و کمیتکان و کخوان لا کمیتکانی خوان اوی که های لکادی لکان و آنا و کو برز راگرتنی یه چیز نشمانی کلستان دیکن و لمالبندیش به همان شوا و برنامه چی شیا بشک لمال شهیده کن لدانی اواره لکاتک دا سردانی بشک لکسکاری شهیدان بکن وکو اوی که زهره چی که عجبونه و بی و سرطایک بی با عجبونه و یه چیتی با هاولاتیان و با زماوری حریم کردستان پیشوازی لکادی دو بابلین حزب الان سیاسه کنده کرد امرو لمالبان دی سیر خسنی هوله؟ بتأكيد أو برنامج كهمامو برنامج شيء تصرتريش بولو برنامج كأستا كدماني وزي بزي بكين بلام بداخله كقولتهم بهو أمن خوشي وأنا هولد دين كامترين بري كوتين هبيتن بلام برين ما يكاني تندرستي بتأكيد أو كواديرو أوانا كخومن هي يعني توزيعات بوا وكله هكذا لكم يتكين خوي ومال بندج أو كادير أنا كلام مال بندن وكبر زراعتني أميادة أو يشي زماوري ده بيتن بو برز را گرفتن و دل خوشی جمعوریه چتی. زور سپاس. سامان من امید تن کادر ولایتی چی دیگه بر بگرم و کو اویکا استعلا مالباندی سیر خصنی هولی راتونه. سلام دیو. سلام خان. سلام لطو. سلام لطو. یادی دام زنی چتی من خوشن. اگر پیامی کروز باید کتابت سواست. سرتا پیروز بای لکانالی گلی کردستان دکم کانالی گواست نوی همو پیام مکانی یه چیزی تشمانی کردستانو پیام مکانی هریم کردستان پیروز بای لخانواده شهیدان دکم لدندران و دوست لانگران یه چیزی تشمانی کردستان دکم پیامی من آواه ک بالینی خم اندو پاد دکین و بروحی مام که همیشه یه چیزی سوز پوش بین یه چیزی لسوز بین دوای بس نیکنگرام برنامه و پلانی چتی و دیبه دی کردنی ناورو چی پیروی ناوخو وکو کداد بزیتن دیبه دی بکرین هیوادارین لآینده چی نزیگ دا سرکدائیتی تازه چی تیمانی کردستان دوائی وی که حلب جاده لکنگرا بشیوه چی او توکار بکاتن که بتوانی دنگدران و لانگران چتی کوب کاتا و لجیر تطریه گوتاری
چونکه بداخوه پیش بسنی کنگره چتی پتوازه چی خرابی تیدا کوتبو بلام دوای بسنی کنگره توانی من او دنگانه کب کنه و دستوزان یه چتی کب کنه و چند امید با یه چتی هی و بابلان کمالانی خلچ کردستان تا چند خوشحالم بنوی بنوی یه چتی اگر زناب تنو که کادری گونده کلنا و خلق من یعنی خود بکن کادران باشه و چی بیشتی تا چند دلخوشن با نوی بنوی یه چتی و با حد نفیشوی زیل چی نوی و سرکدایتی چی نوی من دلم یکیتی همو کات امید بخش بوا لنوی بونو دابوا بلام او جارا کبینی من او سرکدایت تازه که حلب جیر درالا چینی گنزان پی کاد بو هیوادارین او گنزان ببیرو فکری چی تازه بحثتی چی نرمونیان بین و ناو خلکو اوی که لبرنامه انده های اوی که یکیتی پیویستو دنگدران یکیتی پیویستو کسن پیش استا رخنو گلیان هبو لا میکانیزم یکیتی بتوانن او رخنانا لابنو خاوی کنوا بشیوه که بتوانن یکیتی بکنوا یکیتی که امام که همو زردگو یکیتی بگرده و بخان و قرقان سامان منمویت چنکادر یکی دی کجور بگرم لپیش ملبندی سیر خستنی هولیر زنابتن اگر بین رسپاستکم سرتا یادی پشکوی دامزراندنی یکیتی نشمانی کردستان در پیروز بین و اگر لارکای ماشی گدی کردستان و پیامو پیروز بایی خود بین زور سپاس یکی شش لهمو گلی کود پیروز دکم لتواوی کادیرو اندامانی یکیتی پیروز دکم دیاره یکی شش روژه که براستی روژی و سرخانه روژی نوی بونویه لمجوی گلی کردستان و یکیتی نشتیمانی کردستان اما اگر بین روژی یکی شش تقیم بکین لروژگاره چی که ملتی کردوشی هرز ببو لروژگاره که هیچ امیدک لکردستان نما بو کومل کادیری تیوکوشر حلسان ببونیاد نانوی شورشی نوی گلکمان و توانیان گورانکاری چی گوره بکن لمجوی نتوی کرده او روژا براستی اما اگر بین خواتو تیکوشانی یشتی نشتیمانی کردستان با دو بجدا بج بکن بشی یکمیان لسرطای دروزبونی یشتی نشتیمانی کردستان تاکو سالی نوود براستی ارکچی یکزار زور قرز لسرشانی یشتی نشتیمانی کردستان بو پیامی آزادی و پیامی یک ریزی گلی کرد لو روژا و دستی پیکرد که یشتی نشتیمانی کردستان دامزرا توانی تا سالی 91 براستی ارکه قرصکی سرشانی خوی زیب زیب کاتن او بو راپرین کرا لسالی 91 بنیاد نرو و دامزند و رخری راپرین یکیتی نشتیمانی کردستان بو لدوای قناقی 91 تا استا که کم بجدارین لحکومتی هریمی کردستان و یکیتی نشتیمانی کردستان توانی تی براستی ارچی سرشانی خوی زیب زیب کاتن بداخل و هرسند استا که قناقی استای ملتی اما لقناقی شی خراب دادجین بلان به هر حال توانیت من وک پیویز تاراده یک آزادیک بو خلق فراهم بکین و یشتی نشتیمانی کردستان لهر شوینه کبیتن آزادی لویا و انشاءالله امید دکین لداهاتوش بتوانین کاری باش بکین من بو بونه و دوباره یشی شش لهمو گلی کرد لکاتواوی خلچی کردستان لکادیران یشتی نشتیمانی کردستان پیروز دکم و لبنمالی شهیدان هیوادارم او روژ بکین روژی یک ریزی و تبایی لنوان تواوی خلچی کردستان لنوان حزب الان سیاسی کانی کردستان دوباره یکی شش لحمو گلی کرد پیروز دکم زور سپاس برای عزیز زور سپاس روزناتان سپاس بو ایوا بالا سامان اوی که لاملبندی سیر خستنی هولیر هیا امرو یعنی اوی که لابر پتای کورونا و لابر مدرسه کانی پتای کورونا وقت سالانی رابردو مراسمی فراوان انزام نادره تنها اوی که هیا هم یشتی وک حزبی شهیدان و بلابر چاو گتنی بابلین بنمالی شهیدان و رزگتن لکسوکاری شهیدان امرو لدوای نیورو سردانی بشکل مالا شهیدکان دکرد لین لبستایی ملبندو لین زیگرانی ملبندی سیر خستنی حولی رو مالا شهیدکان بسر دکرد و لسعاد تا دوانزی نیوروش پیشوازی لاندامو لینگران و هروا لنونری لین سیاسکان دکرد و امانا زنیارکان بون لشاری حولی سامن زوسپاس بو هاوکرمان سرباز که لشاری هولیر و لگلمان بود زوسپاس بو تو بو اومیوانانی که بو بانکی گلی کردستان قصیان کرد بلا برزان لطوری یکمی برنامه کمان لگل برز جوتیانوری اندامی انجمنی سرکردیاتی یکی تی نشمانی کردستان قصه لسر جماوری یکی تی اکین امرو لحفته یادی دامزراندین یکی تی نشمانی کردستان روژی جماوری یکی تی اکر جوتیان زور بخیر بید زور سپاس بو جناب باسی جماوری یکی تی بکین یعنی رنگ باشه لحزب الان کان ایری با بیکیتی با او ببن که جمعوری کی باشه هی سر رای او حال با زودا بازی که رو اداد بلام همیشه باشه کی باشه جمعوری که لگل امینه تو و زور دلسوزه و زور
مخلصانه لقال ام حزب امنيته با قسل لسر سرتاي دروز بنيه كي تبكين كام حزب لنا وجماوره وخلقت لا لا غندكانو كدس بيك خلق ناني خوي لقال ام حزب بشكات ورولا كانك ابن ببيجمرغا بتشكو تفني خوان ابن ببيجمرغا ولا ريزي ام حزب خباته كان بو رزقاري نجتماعي بين خوش جنابتان لسر ام جماوره قسيك ما بوكن من سرتا بيرزبايشي قرم لا همو هفالاني يشيتي نشيماني يكن بمناسبة امروكي يكي ششا بدعمزران نيشيتي تلوبين صالة درو دنيرن بو جاني پاشي شهيدان و درو دنيرن بو جاني پاشي هفال مام جلال كا لبدايات يشيتي نشيماني كدوسانا و ببروشاكاني ببيروكاكاني بخباتي بتيكوشاني ام حزبي قاني استالة غل هفالاكانيا بل الراس يشيتي نشيماني بوچی دروز بو لبروی که ضرورتی چی میجروی او قناقی سالی هفته و پیان دروستی کرد بله او که قناقا او بو که دوی هرسی شوشی کردوسان به تواواتی و عجبتاری شوشی هفته و چوار و هفته و پیان بله. وای کرد فراغشی گوده دروز به و دجمنانی گلکه من او هلان قوست و بو جاری چی که پلمردانی کردوسان به جاری لجاره کن اما وای کرد لناو يعني للروي بابتيوا ظروف دروز بو لناو شاركان لناو لاديكان لناو غنجان لناو روشنبيران لناو همو طبقاني نشتمان كبير لوب كانوا خبات تكوشان خبات بردوام به تكوشان بردوام به ببيروكي كي تازه باسلوب كي تازه با بحزب كي تازه لحقته من بما بيد راسه سرتا لحفته كان ولا 69 68 تشتا بيروكي دروز بوني بزوتنوی کی چپی او کاتا لا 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 بالی مکتبی سیاسی و سرچاوی گرتبو و دعایی کمالی لیه دروز بو کمالی رزدرانی کردوسان او کاتا کمالا لا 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 روی فکریه و لا روی بیکرنه و لا روی عداء و لا روی همو آنه و کمالی گنجی او کاتا ببیلوکی تازه ببیلوکی روشنبیری ویستیان جاری که مقاومت لکردوسانا بجوری چی که زنگو کنه و بله. اما خوی نواتی بو بود روز کردنی شوشی چی نوه بله. حقیقتا کات هفته و پیج مام جلال و هفالکانی بیلوا کنوا ام اکیتی نشیمانی دروز بن وکو عرضم کردی ضرورتی میجوی وای کردی اکیتی نشیمانی دروز بی دیار اکیتیش مدیلی که تازه و دروز بو بله. من اکیتی ابی با عرض کم اکیتی که دروز بو بود روز بو کل هیچ حزبی که تر نچید او که حتی خود زانی هم پارتی دیموکراتی کردوسان لساحکه هبو حتى لا دواء عجب تعالج هم حزب الشعوبي باري شبه بولا لا هو يا بلا مش كتير نشيم يعني حزب بو هالقلاوي خواص تخاني خلتي كردستان وزماري قدي كردستان بو بلا. هم مقاومات لا لا بو مقاومات بو نشتمان بو نتوي كردستان هم ببيروكي شبهاتي وكاتا بنيات اشتي كي تازه اندروز كل حقتا بو يا من بما بي كتير لا قدر دي خوته اوته بو لغل لغل دا خوازه كاني جماوري كردستان لبدايه دروز بنتا استا بلا كان جوتيار زيادة قصلة سر أنبابة أكين إساش أتشين لاي هاو كارمان فرحان حمخان لحلبجا مراسمي يقبو صاليا دي دام زراندين يكيتين إشماني كل سامر رواد شيء فرحان أمكاتو باش بيم خوش الزانياري با إمو بينرام بغينيت سلاو تان لبه ديارة أمرو چلو پين سال بسر دام زراندين يكيتين إشماني كردستان داتيا دا پرد يكيتي و کوهیزه کی سیاسی جماوری که لهناوی کوملانی خلقی کردستان او لسردسی چن سرکرده کی کاریزما د مزه استاشی لګل دا به کیتی درېجه به خباتی خو ده دا و یکی کلوهیزه سیاسیانی لسر استی عراق او کردستان دا خاوني جماوری کی تایبه به خویتی و دنګ لهزه کانی دیکا لناو صحی سیاسی و شقامی سیاسی رمی کردستان نشدا جیاواستره و یکی تی توانی ویتی له همو او د سکوتانی کلهری می کوردستان دا بدی هاتون لاینی سرکی بدی نری او د سکوتانه بیت بویا سالانه ل ته پربونی 45 سال بسر د مزنی کتی له سالیا د مزنی کتی دا یکتی کان او روجا پیروز ده کان اگر او کارم ونکان لره پشام داد اما بردم کمیته رخصنی الابته کتی نشتمانی کوردستانه لره امروچن چالاکی گن چالاکی کم کرنوی په شنګای شهید سربرزکان یکتی نشمانی کوردستان لره ک شهید بون و نه کانیان لناو کمیټه الابجال دواسه و لره تیمه کی تایبتی گنجانن ک
امرو پشکنینی تایبەتی تەندروستی بۆ هاوڵاتیانەکەم. نون دەچمەلای میوانەکان بۆی زانیاری زیاتر وەرگرم. کاک سامانەگەر بیت ئێرە پێمان بڵێن ئەمڕۆ چالاکیەکانی کۆمیتێ ڕێکخستنی ئەڵەبجێ یەکێتی نیشتمانی کوردستان بە بۆنیادی دامەزانی یەکێتیەوە لە یادی 45 ساڵی دامەزانی یەکێتی نیشتمانی کوردستان سڵاوە نێرین بۆ سەرجەم کادیرە ئەندامانی یەکێتی نیشتمانی کوردستان لە هەرکوێ ئەم کوردستانە هەبن. سلاو لە گولکوی رابری کۆچکردوومان جەنابی مام جەلال، سلاو لە کەسوکاری شەهیدان، سلاو لە پێشمەرگە قارەمان و کەمەندامەکانی سەنگەر. ئەمڕۆ کۆمیتەی ڕێکخستنی هەڵەبجەی شەهید لە یادی 45 ساڵ ڕۆژی دامەزران دنیا کردنەوەی دیواربەندێکە بۆ کە 400 شەهیدی سنووری پارێزگای هەڵەبجەی شەهید کردنەوەی باخچەیەکە سەعات 5 ئێوارە بە ناوی شەهید محەممەد ئەحمەد ڕەزای میراولی. هەروەها گروپی مام ئەمڕۆ هەڵساون بە فەحسکردن بۆ ئەو نەخۆشیەکانی شەکرە و زەخت. هەروەها لە یادی 45 ساڵی دامەزرانی یەکێتیدا 45 گەنج ئەمڕۆ بڕیارەدەن لە ناو ڕیزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان ببن بە ئەندام. پێم بڵێ ئەم تیمێکە لەگەڵ توران پێگاتون لە چی ئەمڕۆ پشکنینی چی دەکەن بۆ ئەمڕۆ پشکنی زەخت و شەکرە و کۆمەڵە پشکنینی کە دەکەین و لەگەڵ پشکنینەکانە دەمامک و دەستکێ ژەدەین بۆ کەسانی کە پشکنینیان بۆ دەکەین. ئەم چالاکیە بە ناونیشانی هۆشایی تەندروستی کراوە کە لەگەڵ بڵاوکراوە و تعلیماتی ئەدەین بەو کەسانی کە پشکنیان بووەکەین بۆ ئەوی خۆیان بپارێزن. ئێمە وەکو یەکێتی گرنگترین شت لا ئێمە تەندروستی لایەن گر و دڵسۆزانی حیزبەکەمانە. بەڵێ دیارە بڕیارە پاش کەمێکی دیکە چالاکیەکانی تایبەت بە 45 ساڵی دامەزانی یەکێتی نیشتمانی کوردستان لێرە دەست پێ بکەن و بە شێوەیەکی گشتیش با بڵێن جەماوەر و لایەنگرانی یەکێتی نیشتمانی کوردستان دێنە کۆمیتەی ڕێکخستنی هەڵەبجەی شەهیدی یەکێتی نیشتمانی کوردستان و پیرۆزبایی خۆیانەکەن. من دواتریش لەگەڵ زانیاریەکان لەگەڵتان هات. بەڵێ فەرحان، زۆر سوپاس بۆ تۆ بۆ میوانەکانی. بەڵێ کاک جوتیار، ئەگەر درێژە بەتەوەری بەرنامەکەمان بین، پێشتر جەناب باسی ئەوە کرد کە یەکێتی وڵامدەرەوەی واقعی خۆی بووە و لە ساڵی 1975 کاتێک کەدا ئەمەزرێن لە ئەو کاتە خەڵک ناومێت بووە، شۆڕشێک هەرەسی هێناوە، یەکێتی توانی مەشخەڵێکی نوێ بەدەستەوە بگرێت و ئومێد بۆ خەڵ بگەڕێنێتەوە و توانی ئەوەی کە خەڵک ئاواتی بۆ ئەخواست پێی بگات، ئەویش کوردستانێکی ئازاد بوو. ئێستا سەردەمێکی نوێ لە کوردستانە دروست بووە، خەڵک داواکاری هەیە، خەڵک پێش یەکێتی یەک دوو حیزبیکەی تاقی کردەوە لە کوردستانە لەم ئینتیخاباتانە بۆ ئەوەی داخوازەکانی بۆ بەدی بێنێ. لە هەنێک لە کادر و ئەندامانی خۆمان سزای یەکێتیانە لەبەرەوەی بەشێک لە برادرانی ئێمە لە مەنهەجی یەکێتی لایەننا. پێ وایە ئەم سەرکردایەتی نوێیە وەڵامدەرەوەی ئەم داخوازیە نوێی هاوڵاتیانە بێت و ئەم واقعی ئەبڕۆی کوردستانە بێ؟ خۆی بکو باسمان کرد یەکێتی لە هەموو قۆناغە سەختەکانی ئەم خەباتی میلەتەکەمانە پرۆژەی هەبووە. بەڵێ، یعنی تەنیا ئەوە نیە مەسەلەن خەڵک لە قۆناغەکانە مەسەلەن بۆ نم لە ڕاپەڕین قۆناغێکی گرنگی گۆڕانکاریە لە مێژووی میلەتی ئێمەیە. یەکێتی بۆ خۆی پرۆژەیەکی جددی هەبوو بۆ ئەمە، یعنی خۆی ڕاستە لە ڕووی بابەتیەوە ڕاپەڕین کۆمەڵێک فاکتەر هەبوو کە وای لێکرد ڕاپەڕین دروست بێت لە کوردستانەوە لە عێراقا. بەڵام یەکێتی نیشتمانی دوازەر پرۆژەیەکی هەبوو بۆ بەهێزکردنی ڕاپەڕین، بۆ ڕابەرایەتیکردنی ڕاپەڕین لە دروستکردنی حکومەتی هەرێمە بە هەمان شێوە. ینی ئەم ئاینەشە ضرورە بوو بۆیە حیزبایەتی خۆی لە ئەساسە تێکەڵاوێکە لە داواکاری خەڵک بۆ پرۆژەیەک پێش، یعنی پرۆژەیە لە پێشەوەی کە تۆ خەڵک چی قرارەیە چی لێبێ. ینی ئەمە یەکێتی بیرمان دامە لەوە کردوتەوە لە هەموو خۆناخەکانە ئێمە دەبێ لە ڕووی فکرەوە، لە ڕووی بیرکردنەوە، لە ڕووی تەنزیمکردنی هەموو شپەشەکانی ژیانی ئینسانەوە پرۆژێکی جددیمانە بێ و ئەم پرۆژەیە ئێمە داغڵی ئەو خەباتی تێکۆشانە بین. یعنی نەک تەنیایمە وەکو حیزبێکی پۆپۆلیستی، حیزبێکی خەڵک گەرایی، خەڵک چی و دێمە شوێنی کەوین لە هەموو کاری حیزبە خەڵک ئاراستەکات بە شێوەیەکی باش بۆیە هەمیشە داواکارەکانی خەڵک لەگەڵ پرۆژەکانی یەکێتی نیشتمانی ئاوێتەیەکی بەهێز بووە. بڵێ، هەموو لحظەیەک ئەمە خەڵک شعوری کردو کە یەکێتی ئەیەوێ
عواتکانی او بیان تدی بلا بوید دادی جناب او تی لر خوناقه که ایما خلق توزک عدز بو بیلی معنیان توزک کم ما کد بیل روی جماوری و بو خوناقی دوائی او ایما هول ما ناو هستانوی که بچه ها من چونه تو هستانوی که بچه ها من دی ولی انتخاباتکان در کوتو ها بلا بوی من پیما بی استا ام لحظه ها نقل لیره لحرمی کردوسان ولا شاری سلیمانی ولا بلا. سنوری صلاتی حکومتی هریم ایما بلا لهمو دنیا دنیا برو گوران کاری چی گوره اروا یعنی خودتا نزانن تأثیری ام فیروسی کرونا و تأثیری گورانکاری اقتصادی کن گورانکاری سیاسی کن لسر همو دنیا دروز بوا و عراق خودتا نزانم که این بشه چین در عراق بپی او دستوری که همانا عراق خوی لبردم گورانکاری گوره همو من بینیم لسر مانگی پیشوا دانانی سر و گوزیران چند عملیشی معقد و قرز بو بای ایما لپیناو او پیشهاد تازانه یا بیر مالیه کردو توا بطایبتی دوی کنگره و هات نیست کامال سکرداتی یکیتی و نفسی که تازه بیر لوب کنه و که لگل دراسه کردنی هم او پیشهادانه که رو ایال دنیایا و لناوچکایا با آراسه بی بین که با قازه جمینته که مانا بیه و ایما او که یکیتی رولی گرنگ لما ببینیم خودتا نزانه چیتی لمحاو کش سیاسی ام ناوچه زور زور گرنگا بله و مکانی که زور گرنجی هست بله یعنی نگه استا هر لبیدات و کد روز بود هفته و پنج هتا استا ایچی تی با حجمی خوی زور زیادتر مکانی ها بوا بله حجمی خوی زور زیادتر هی بوا و با تایبتی رولی گوری جنابی امام جلال بوا که دوری چی گرنجی ها بوا لدروز کردنی او رولا دروز کردنی بله. او حجم گوری چی تی نشیمانی لگورانکاری معادله کانه ها و کشکانه بله. بوی به همه شیو استا ایما ام خوناقه خوناقی که سخت او بیر مالیه کرده تو که پی خوناقه که دراسه که وردی بکین و بریاری زور دروز بین که لگل تیه کشان و خبات و دستکوتکانی ایما یک بگریه تو و حوال بین آمانجی زیادتر بدی بینین با نمونه ایما حکمتی هریم بجدارین و ایما انصوره چی گرینجی حکمتی هریم بی کردستانین و ایما تیمی که زور باش من با سلوکاتی بر رئیس که خوبات لحکمت هیا بلام لگل و ایما لوا دراسه واکین چون پیگاهی حکمت دوالی بکنی که زیادتر بتوانی خدمت کرد. بله. یعنی خلق بولا بولا کرد. بله. خلق امکاناتی نیا، خلق ایوه بدل لر کرونا، بدل لر وضع اقتصادی که دروز بوا، فشار دروز که لسر حکمت نه ایما، بله. ایما هم لگل خلق هایی که حق خویتی او فشاره، بله. حق خویتی جانو گزرانی باشتر بیه، و ایما لگل وای کم حکمتی ریمون چی یعنی خومن، هی خومنه. بله. یعنی پیویسته ایما فرمالیه که دعوه کارکانی خلقین، ایش حزب اویه دعوه کارکانی خلق ریزبندیه بکات و کاری با بکات یعنی به عرض کم یعنی ایما او که باست ما که ایسا خونه اگه گرده پیشوه ام وضعی که ایسا هاتوه وضعی چی بابتی عالمی یعنی بلا. هم اقلیمی هم هریمی هم امانه بلا. یعنی خود تنظان و ترچیه و ایران و همون دولتانی دولو پشتی ایما ورده ورده برو کارساتی گوره ارون بله لروجیان و گزران و اقتصاد و آنوه و ایما بدرنین لو وزعه بگمان بلا مچیتی هول باسم بو کردی هولین ایما لغل همو امانه لپیناو داخوازی ملت کمانه و لپیناو بدهنانی آمانجی زیادتر بله لروی استراتیجیه و یعنی با بول نمونه ایما قضیه ناوچکانی دروی حریمی کردوسان قضیه چی گرینجی استراتیجیه لایه بله. چیتی نشیمانی کردوسان کرکوک خانقی ناوچکانی دروی قضیه پیشمرگه و جیان و گزرانی پیشمرگه قضیه که استراتیجیه گزرانی خلق و خوشگزرانی خلق قضیه که استراتیجیه لایه ما دیموکراسی و برفراهم کردنی آزادی کن بله. لایه چیتی نشیمانی قضیه که استراتیجیه یعنی ایما بقعه ایشی لنی تو امرین ده صلاتی ایما لناوچه سوزا لگا مقارنه که لناوچه ها مقارنه که لگا عراقه مقارنه که لگا هرمی کلوسانه اگر انسان به وجدان حکم که و بلیان حکم که ازانه که ازادی و فراوانبونی ازادی لناوچه ها لاموشونه زیادره کار جوتی رنگ خلکشی لگا ام خسانی جناب تانه بید اما واقعه که ای بیلین یکم روزنامه آزاد بله. و پانته آزادی که شهر سلیمانی و لجه دستخلات یکی تیه بلام خلق ایسا کشی که لگل پروژه خدمت گزارکانه هیا لسر قوتی خوی هیا یکی تی بو ام اشتعانیه برنامه چیه پلانی چیه ایما دو جانبه براسی ایما زور بله. باسمان لوا کردو و برنامه که سرکایتی ایما کدوینه درمان کردو و همو قصو باسکان مانا اوه که ایما اگر ریم باش مدیری که تازه و دیزاینی که تازه با حکمتی ریم دابنین بله
يعني إما بونا وسينا وموديل كوني حكومة يريم بباشو خرابية وممكن لمرحلة كا زوجتي باشي كردبي بهامو أورخناني كلي جداوة بلا عمي تركاتي واتو وموديل وديزايني وحكومة بقورين كإما تيا باش دارين بلا باشا خوشتان بخاوني بلا خوشتان بخاوني بلا بلا إما دس وهي إما كاكا حكومة يريم كردستان بقبادو تكوشاني ملتي إما دروز بوه جيتي لنويكو نودو للرابرين على بيشي بيشو بوا ولا حكومة على بيشي بيشو بوا لهمو خناخان على بيشي بيشو بوا تكوشان بوا قبات الديمقراطية بوا مو أمانة إما كأمانة ديزايني حكومة بقورين قضية ونية كإما دجي كسينيات شونا زود تفسيري خرافي بوا كريم پتامتی پارتی دموکراتیک کردستان تفسیری سیر و عجایب و کابوی که ایم دعایل مرکزی کن دعایل مرکزی دارای داری کن از عنین که او سیستمی که پیشتر حکمرانی ملاقات پیکر او سیستمی که نیتوانی و آمان جکانی خلق بدی بینه خدمتی خلق بینه خلق بینه نیتوانی و اداره کن اکتیف کاتوا بله. که ک اداره ل ل ل قضايك على ناحيك على شارك على محافظيك اكرت دس قاتي بس تقول الروي اداري للروي مالي وحركسك بيني وباشين كسبيني ناتوني ايش كان بالله يعني انا طبيعه جيانه ولا دنيا ام موديل النماوه اللي هي شنو كان النماوه يعني ام برنامج كيتي شن خدمه بكملاني خلقه للروي سياسي شنو خدمه ببارتي كات لبر لا مو شنو كات لبر اوي حساب بارتي سروكاتي حكمتك عكات يعني اگر توزي وبرتر تماشاك يسل الدنيا زربي ولاته بيشكوتو كان بم شوازا كاري حكم رانية كان أزاني خوش وانا كاكا يعني توش تكت هي دبان صار برنامج بريو دواي كتيجي برنامج أميشا ناتواني خدمة بو استراتيجية كاني يا زور خاوة يعني أوه تود دراسة يكى بزاني خلاك يلي جوايا إما دراسة ما كردوها يعني أوانية اللي خوانو سؤالي مليبو بين بلين باشا آخر أبدا دراسة ما كردوها كإما لكردوسانا لمس محافظة يا لمس شوار محافظة يا وكو بيريس خدمة جزائية نقدر شو مواطن سبب كي أويا دوسة سبب يا كميان مواطن ودا صلاد يا مواطن وحكومات ده بيجاري كم تمانية بقرتوها كم خلاص شون أقرتوها سيدك خلق زوزو بدأ خواله خلق لكردستان خليك كم تمانية من حكومته نامريد أما كراساتي شيء جورية كحكومة يعني هو بعزم كردي حكومة زور خواله أي شيء باش بكات بلى بلى عم بو أم ديزايني خوي أم سيستمي كبري ويا با سيستمي كخلالي تياه بلا خلالي تيا تو اگر خلالي تيا بو خلق ناوريد بلا بشتنا او خلالا وكا ازاني برو اعمان جيشي معيني نابا استراتيجي كي واضحية مثلا للروي مالية وإيما زور باسي مالية كي حكمة يريم داراي چونو چونيو چاكسازي كا وخرجة كان كمكاتو كاكا چاكسازي لخرجية نيا دو بشا داراي بشي شي داهاتا بلا بشي شي توزيعه وبشي جرينجا جوري دهات وجوري توزيعه يعني قليل دهات دهاتك شلون باكي وبو باسيناكي يعني ما حركسي العائليك شال كومبانياك لم دايري تويا اجا خليني قبل لو تو اجل بزاين دهاتك شنا يتر باور بخرجكاكي ما في او قرفانا حر باور فيك يعني دهاتك ولا صاص ابي اي ما بقرين ابويك خلق لكدوسانا ام تشاب خدمه زوكرا يعني انسان بجدان بلا لو انا لم بالصاله بتاعه بتيده 2002 امسيه باريس جايسته ام سليماني اولي دوك اجا مقارنه كي باريس غانتري همون او تشكا لهمي باشتره لهمي باشتره براسي وزراني خلق هو باشتره بلا يعني خلل لك تنيا ونيه ام حكمه اي شيء نكردوها ما اي شيء كردوها بلا ام خلليه هي دبي خلل لا بدايته يعني كم شفافيته شفافيه زوغرين قال لها هذا شفافيه زوغرين قال بالريادانا كاك بوي خلق بوا دوم إن جا دواي دهاتك وتو تنظيم دهاتك يخوب كا إن جا ونسام دهاتك خرجة كان تنظيم كا خرجة كان كتنظيم كي باسي بالديوار كريم معالجيك أما باسي ما كمعالجيك وني باسي كي وني معالجيك باسي واقعي تنظيمي يعني خويا كردي أنا خوش أنا توانا شارس معلومة خو خوتوش إيش شدني الدنيا إسحاق ده وقول خليك أنا خوش خرس خاين الدنيا شارس لكريد بلى ونيا يعني اشتقني ما اشتقني ترى سنة كذور أسانا بلا لم خناقة ممشينا إما دهاتنا كم تربية بلا دهاتنا كم تربية بوي كان نو نسعين نو دابزيوا إما لم خناقة لو أنا مفاوضاتي بيني إما بغا وردو دول برو برواكا الرياب كيمين كرياب كيمين لو أنا اشتقي تعذب هذا بيشوا بلا يعني أمياتك هي أصور بلا ما اشتقي تعذب هذا بيشوا خو هرب الرياب كيمين بيقومان خو دوا أجرنا كيني بشر كين خو شرنا كلينا ملاتها كس تاتوا نشر كتاقد شرينا ما هو أمره الدنيا بوتا بوتا جندي كهامو بيكا قرارين وأمريكا غربة مو أنا قرارين لسلاويكا لما تقيات شو الربا وكازميكا برز كازميان كينا وبويكا بركة ولا قالهمو في أكاني مجتمعه
لەگەڵ هەموو فیەکانە ڕێکەوێ لەگەڵ هەموو توێژەکانە لەگەڵ هەموو مەسابەکانە لەگەڵ هەموو دین و نەتەوەکانە ڕێکەوێ یعنی پرۆژەی کازمی ئەمەیە و خۆشی و دی ئمە لەسەر دەستور لەگەڵ هەریمی کوردستان ڕێکەین باشە دەستور ئەم خاڵانەی تیایە دەستور خاڵی داهاتی تیایە داهاتی خەرجی تیایە پێشمەرگەی تیایە ناوچەی تیایە هەموو تیایە باشە ئێمە بێت دەبێ یەکێتی ئێستا خەریکی ئەوەی ئێمە پرۆژەیەکی گشتگیر دانین بۆ ئەم دوو جانبە هەم جانبی عێراق چۆن ئێمە بکرینەوە کوردوشمانە بله کردوشمانه و ایمان لگال هنیمی کردوسانه لواين که لگال پارتی و لگال لعنتکانی تر ایمان هیچ خلافیک من نیه بله یعنی همون نتیجه قدر من وای پیکو بچین بله قدری امیل لته ایمان لعنت سیاسی کانی تر همون مو سازنده ما کردوه همون لعنتکان ما کردوه بله لعنت اسلامی کانه و بله لعنتکانی تر و نتیجه بابشوکو گورو کردومانه که ایمان پروژهک منه باهی که ایمان ام حکمتا اکتیف تر کین استجابه انشیا من پیام آبی تقریبا همیان اتجابه انواعی که کاری که زور باشه که اینه ما پیکو ایشکین و پارلمان اکتیف کینه و حکومت جاری که عاده نظر کاتو برنامه کنیا لشفافیت لداهاد لخارجی ولا توزیع کنید صلاح مثلا مدیر عام کنی خواه یعنی اسم مدیر عام هی لهولیرا پارتی و کادری زور باشه یعنی بالا میذی صلاحی جنیه لنا وزارت کان د صلاحی نیه لنا وزارت کان د صلاحی نیه اما شتیکیه تنها باستی منی اما هم عوضی دوغ زورتری استفاده ایه کام خزای خزاخو ممکنه عکری ممکنه منطقی سوره ممکنه مو اما انا کاک نکره تو پیویس بواکاتو شتیب اسبونمونه اما اسبرو برو هاوین روین بلا برو هاوین روین دنیا گرمکه لستیمانیه ممکنه لصا شج بول لصا حو صوزایی لصا هش صوزاییه زور زور باشه چند ساله که بلدی استیمانی و بقچکان استیمانی و همو اوانه هیمتی هم کردو که لستیمانیه من خوب خلق استیمانی مزام لستیمانیه لپیش راپرین صوزایی چند کم بوله دوی راپرین چند ویران بوله بلا مو چند ساله که لخواب زیابی ایمه هول من ناو به همو لایک من صوزایی زیاده لستیمانیه این اکری اما بو آودانی ام صوزایی که لطفا پز مانه برای نباره کتابو نه کتابو کم بیانو بر رو تنکت بیم نگیرم دوای سه مانگ جواب کی بتوه اما همون سالیم فریم معنیه بله نکرش چیو که کد ببلدی خوی سی قوپینیه لایبره زور عملی چی بسیطه تو مسئولی ای رقابی مالی بودانی رقابی چاودری اداری بودانی اما هی لقانونه رقابی دارایی هی رقابی چاودری اداری هی پارلمان هی مراقبه انجمنی محافظه مراقبه انجمنی بلدی مراقبه یک دنیا مراقبه و هی ام مراقبانه اکتیف که بوی مراقبه ام هیئت تلویزیون کن بوی که بتوانی یکسر او مشروعانه جبجه که ربطی مباشری هی لگل مواطنه بله مثلا درمان کریبه یعنی پیویز نکتو دانشی ام ام بینو بگریه بینی تو توشی و حالتی بوی بی قرار بی بله ایم دانشی نمید وزیر قرار با بله نخیروانی که که ایم لهمو دنیا و لامریکا و لالبانیا و لهمو اروپا و يعني امانه خو اوروبا عندي واشتي عندي ليه مقاطعات هي ومحافظه هي وبلديه هي بلديه امانه ده صلاتي هي تصورنا كيك اختواني قرار ما بو خوي بو بلدي خوي كار جبتر ريك او داوا كاريانا كجماور داوا يا كبمشوي ابي جيب جيب كي كي تشماني كردستان فورمالي كردو ده سكان خوش بيت براسي سي كم جاري تشيكا قصيد لي جماور كردس خوش بيت زوزو سباس ك لمشي برنامج لا قلبنا بيت اما براسي كي ولا ماشي تي نشناني اساسا كي اميه بلا يعني اما وافر بيني اما كوري وملتين اما نام دلي ملته اتن الدره براسي امام جلال مدرسه من وافر كردو بلا بلا خاني تشي غور بو فيدي كردين ممنوع كباب بس بو كان بو من بي خوش همو كادر كان اما عند مكان اما لم يعد بيروزه اجاريك اما بحماسة وإيش كين بو سركوتيني ملة كمان بو سركوتيني إيش كمان زوزو سباس كا لقل ما نبي برغيس جوتيار نوري أندامي أنجواني سركرياتي يكيتي نشماني كردستان زوزو سباس بلا برزان إساش أشين لاي هاوكار ما هنا رسول الرانيا هنا رمكاتو باش زانياري لاي إيوة تشيا سلاوتان لبه سلاو لبينراني قلي كردستان بيوز با يادي فرشكو يكيتي نشماني كردستان سنوری اداره راپرین لچوارچوی بریارکانی انجمنی سرکرداتی یکیتی نیشمانی کردستان هیچ ری رسمی که تایبت انجام نادره در راستی دا آماده سازی کرابو که چند ری رسمی کم رول سنوری اداره راپرین بایدی دامزرانی یکیتی نیشمانی کردستان لچوارچوی بریارکانی سرکرداتی و لسر بریاری برس اول ملاری اندامی سرکرداتی لبشتای ملوانی بسوای راپرین امرو لاداره راپرین هیچ جوره چالاکیک بایدی دامزرانی یکیتی نیشتیمانی کردستان انجام نداره به گمان لسالانی رابردو دا به شوازی زور جیاد جیاد چندین چالاکی برای و دستو کورونا رگر بوله بردم کرنوی امیاده به شواز من میوانی که عزیزم لایه که یکی گلا کادی لچالاککانی سنوری اداری راپرینه
دەمەوێت هەم پەیامی وەربگرم و گفتوگوی لەگەڵدا ئەنجام بدەم. بەڕێز کا وریا میراودلی، ئەم کاتت باش و سڵاوت دەبێت کا گوریا گەڕوو لە کامێرەکە کەی سەرەتاگە پەیامیش پیرۆزبایی دەبێت. ئەم کاتتان باش، سەرەتا پیرۆزبایی خۆم لە تەواوی ئەندامانی یەکێتی نیشتمانی کوردستان و کادران و هەردوو هاوسەرۆکی گەنجی یەکێتی نیشتمانی کوردستان و ئەو خوێنە گەنجەی کە هاتوتە سەرکردایەتی یەکێتیەوە کە لە کۆنگرەی چوارەمدا و پیرۆزبایی خۆم لەو دایکە مەزنانەم کە جەرگی خۆیان بەخشی بە ئازادی خاک و خەڵکی کوردستان و توانیان ڕۆڵەکانیان خوێنی ڕۆڵەکانیان بکەن بە سومبلی ئازادی بۆ ئەم نیشتمانەوە. پیرۆزبایی خۆم لەو پێشمەرگە تێکۆشارانە دەکەم کە لە سەردەمانێک گەنجێتی خۆیان کردە قوربانی گەنجێتی ئەم نەوە تازەیی کە ئێستا لەدایک بووەوە بە ئازادانە دەژی. کاگوریا، نوێبوونەوە دروشمی سەرەکی کۆنگرەی چوارەمی یەکێتی نیشتمانی کوردستان ساڵێکی زۆر بوو، هەمووان لە چاوەڕوانی ئەنجامدانی کۆنگرە بوون. کۆنگرە کرا نوێبوونەوەی کرد بە دروشم و یەکێتی نوێ بووە. وەکو کادرێک سیتی هەیە بۆ نوێبوونەوەی یەکێتی و تاسەن ئەم نوێبوونەوە و درێژەدان بە مانگاوانە سەر شاڕی نوێبوونەوە بە گرنگدەزان. دیارە کۆنگرەی چوارەمی یەکێتی ئومێدێکە بۆ تەواوی ئەندام و کادرانی یەکێتی و بۆ خەڵکی کوردستانیش لەبەر ئەوەی یەکێتی بەرگێکی نوێی بەبەر خۆیدا کردێتەوە. یەکێتی لە ئێستادا توانی هەڵوێستە جوانەکانی یەکێتی لە کاتێکدا دەبینرێت کە خەڵک دڵخۆشە بە هەڵوێستەکانی و ئێستا یەکێتی بۆ تا ئامڕازی خزمەتکردنی خەڵکی کوردستان چۆن لە ڕابردوودا یەکێتی لە سەردەمانێک لەدایک بوو کە سەردەمی نائومێدی بوو بۆ خەڵکی کوردستان و ئومێدی بۆ بێ ئومێدی خەڵکی کوردستان جێڕاوەتەوە. ئەم جاریان یەکێتی ئەم دوو هاوسەرۆکە گەنجاوە ئەم سەرکردایەتی تازەی یەکێتی بوونەوە بە ئومێدێکی دیکە بۆ خەڵکی کوردستان و هەڵوێستەکانیان و شێوازی کارکردنیان لەگەڵ ئەندامان و جومگەی ئەساسی ڕێکخستنەکانی یەکێتیدا کە ئێستا ئومێدیشیان بە ئێمە داوەتەوە. خۆشبێ بەڕێز وریا میراودلی، کادیری یەکێتی نیشتمانی کوردستان لە سنووری دایڕە سوپاس بۆ زانیارەکان. بەڵێ سامان دیارە، وەک لە سەرەتا ئاماژەم پێدا، ئەمڕۆ هیچ جۆرە ڕێوەڕسمێک بواری دامەزراندنی یەکێتی لە سنووری ئیداریی ڕاپەڕین ئەنجام نادرێت. من دەگەڕێمەوە لە زۆر سوپاس بۆ هاوکارمان هونەر ڕەسوڵ کە لە شاری ڕانیەوە لەگەڵمانە و زۆر سوپاس بۆ میوانەکە کە بۆ مایکی گەلی کوردستان دووە. بەڵێ وەکو پەیامێرەکانمان ئاماژەیان پێکرد، خۆی بڕیار بوو لە ساڵی یادی دامەزراندنی یەکێتی نیشتمانی کوردستان چەند ئاهەنگێکی گەورە بەڕێوە بچێت، ماڵی هەموو شەهیدەکانی یەکێتی نیشتمانی کوردستان و تێکۆشەرە دێرینەکان بەسەر بکرێنەوە. بەڵام بەهۆی مەترسیەکانی نەخۆشی ڤایرۆسی کۆرۆنا ئەم بڕیارە جێبەجێ ناکرێت و ئەو مەراسیمانێک کە بڕیار بوو بۆ یادی دامەزراندنی یەکێتی بەڕێوە بچێت هەموویان ڕاگیراون. بەڵێ لە بەشی دووەمی بەرنامەکەمان بەڕێز حاجی مەسیفی ئەندامی ئەنجومەنی سەرکردایەتی یەکێتی نیشتمانی کوردستان لە ئەستودیۆکانمان لە شاری هەولێر لەگەڵمان ئابێت بۆ قسەکردن لەسەر داخوازیەکانی هاوڵاتیانی کوردستان و ئەو چاوەڕوانی کە جەماوەری کوردستان و جەماوەری یەکێتی لە سەرکردایەتی نوێی یەکێتی هەیانە. کاک حاجی مەسیفی، ئەم کاتە و باش پێم خۆشە بەوە دەست پێ بکەم کاک جوتیانوری زۆر باسی ئەوەی کرد کە ئێمە ئەتوانین لە ڕێگای لامەرکەزیەوە بەشێکی زۆر لە داخوازیەکانی هاوڵاتیان بەدی بێنین. ڕابوچنی بەڕێستان لەوبارەیەوە چییە؟ زۆر سوپاس کاک سامانجان. لە پێشەچی ئەمە لەو ڕۆژە پڕشکۆیە لە ساڵیادی دامەزراندنی حزبی شەهیدان پیرۆزبایی لەسەر زەمخانەوە دێ شەهیدان و پێشمەرگە دێرینەکان و کەم ئەندامانی سەنگەر و زیندانیانی سیاسی و هەموو دۆست و هەوادارانی یەکێتی بکەم کە بەڕاستی ئەوانە بوون هەوێنی دروستبوونی ئەو حزبەی ئێمە کە بەم ڕۆژیان گەیاند کە ئەمڕۆ لە سایەی خوێنی شەهیدان و تێکۆشانی پێشمەرگە دێرینەکان و ڕێکخستنەکان و زیندانیانی سیاسی ئێمە بە ئاواتی دروستکردنی پەرلەمان و حکومەتی هەرێمی کوردستان گەیشتین. سەر ئەو پرسیارەی بەڕێستان، خۆی لە دنیای دیموکراسی دیا لەو عەسری ئێستا ئەلەکترۆنیدا باشترین سیستەم بۆ بەڕێوەبردنی هەر شوێنێک، وڵات بیتن، پارێزگابی، قەزابی، ناحیەبی، سیستەمی لامەرکەزی وەکو شتێکی زەروری و حەیاتیە. چونکە سیستەمی لامەرکەزی ئەسڵەکەی لەوە هاتووە کە توو دەسەڵات لێک شوێنە کۆنەکەیتەوە، دەسەڵاتەکان ئاسۆیی دابەش بکەی و بتوانی ئەو دەسەڵاتە بگە بە هەموو کەس. چونکە لە دەسەڵاتی لامەرکەزیە توو کۆمەڵێک کێشە و گرفتە لەناو جەماوەری خۆتە چارەسەر دەبیتن، ڕۆتین کەم دەبێتەوە،
خزمت گزاری چی زور پیشکش دکریتن بو نمونه تو لیکه اداری ناحیه و دست ببکه اگر یکی اداره که مدیر ناحیه که در صلاتی چی تواوی هبیتن لسنوری ناحیه اولاد یعنی که سر با اون اتوانه سالانه پلان و برنامه خوی پروپوزالی خوی تقدیم که بوسری خوی بپی پیداویستی او ناوچه خوی و خوشی رقیب دبی لسل زیبا زیکردنی كوات اللامركزيات يعني دابزاني دا صلاة يعني نهشتني قورخكاري نهشتني قندلي نهشتني روتيني إشوكار لإداري ورخص نوي أموري ماليش دارايش يعني تو دتواني هب أو دهاتاني كبادست ديتن كأقل بو خود بيز ولا لناصي خود صرفكي أقل لخوش زياد بنيري بو صري خود بلا فاق حاجي مصيفي يعني إيو بيتان وايا أقربيتو لامركزي اداری مالی لا کردستان جبهه بکرید یعنی بشی کی زوری داوکاری حولاتیان جبهه ابیت که یو ام راستیا بونه تانگاندو به پارتی دموکراتی کردستان و بو پارتی امی پی قبول نی تنها ویلا مرکزی اداری جبهه بکات بونه مالکی لا قلابت من برای خوام من لا مركزيات ايما وكوشتين اجتماعي كردستانش او روني لا مركزيات زيبا زيدكين ايما كلا شاخة ابوين لشغرش و بيش مقاعتي ابوين مثلا بسيطرين نمونات بيبريم ايما انزماني لا ديكان من هبو همو دا صلاتي دي كمان دابو دا انزمانكا لو هيس مسؤولي چ ايما كادري چ ايما سرتي بي ايما لو ناسيا تداخل اشوكاري او ديناكاتن يعني سركوتني چي قورة مارسنا خوب اداری و مالی متکامل تضامن پیک ونا تونات ولی برای من لرو اداری عادت توانی موظف لو داری بو داری نقل بکی بلام نتوانم زادی چی قیتاو لو دی بو او دی بام اواد نقصی دستلاتی لا مرکزیتا دستلاتی لا مرکزیت به معنای کلمه اوه کتو لشون اشکاری داریو اداری پیک و بیتن هر وقت نمونه ناحیه کم بوی نارتو اگر او ناحیه داهات هبی لسنوره که خوی به پی او داهات خوی برنامو پر پلانی خوی داده رجیتن بو اشکار بود زماوری سنوره که خوی بکاتن اگر او پاره بشی کرد او باشتر اگر بشی نکد دبیل سر و دعاب که اگر زیادی کد ابی بو سر و بنیریتن خو او باشتر سیستم لهم دنیا دا تو او امریکا عظمه دبینی لسل سیستمی المانیا سویس لکو امو بشیزوری اوروپا بپی او سیستما درون بوی واپیش کتونو وابرو پیزن ایما بو گادن بپارتیش ایما پیمان گوتونا ایما پیمان گوتونا اوان بلام ترجمه لا مرکزی لای اوان بنوع اکتیگشتون که وات زیابونو لیک درست کردنی دو اداره حق برادرانی پارتی او خوالای اوان برویتوا او اما او لا مرکزی که دعوه دکن تنهانه بو سلیمانی بو دغوشی رو بهمان شوا بو هولیریش بهمان شوا بو کرکوکو بو حلمزش بهمان شوا بو حقنی اوان توشی او دل راوشی ببن بلین اولا که که لبر اوی انزومانی محافظی سلیمانی یکم زادست پیش خری کردی بو مسئله لامرکزی خو لبرنامه حکمت لامرکزی تثبیت کراوا لا پرلمانی کردستان لدرزبونی و فیدرالیت معنی چیا بو خو من حلال بی لبرنامر عراقا بلین ایما دبی او دسالاتان من هبیتن به ماشی وش روایه چی حقا که ایما حکمتی هریم خوی بروای بوی که لامرکز یه تو دسترات ده بازین تخواره و بله پارتی بو نایوید ام سیستمه جبه جبید یعنی چی مبرره که هی مقنع بید بو هاولاتیان و بو لانه سیاسی کان که نایوید مثلا مالکی لگلا بید اما که سامان جان پارتی لگر اما توشی دردانجه با وکو پیم گوتی مفهومه که به حالا ورگیت با به حالا ورگیت با اگر سلیمانی لامرکزیت اداره مالی پی بدیتن پی وای سلیمانی سبینه که او همو پاره قورغ دکاتن لخزینکانی خوی دادنیتن لسیستم لامرکزیت داشتی وانیا مثلا که سلیمانی داوی لامرکزیت دکات با برای بودنی شعونی مالی و اداری خوی رقیبی بسره وحیا پارلمانی بسر رقیب و حکمتی حریمی بسر و رقیبت سعودی را ایتر همون اولاق و مستمسکات خودتو کداری من دهاتی سالانم لپارزگای سلیمانی 200 میلیون اگر 100 میلیونی
صرف کردیت لو سال بو شارک خوئی ابي 100 مليون کیتر ک پیستی پی نبی بجریت بو ناوند بلم اوان بنوی تی گشتن ک پیان وای او ثروت معدن یو ثروت سامان سلطی ک سلیمانی ه سبن سلیمانی دستی بسدا دگریت نو همو بو خو صرف دکاتو منا داتو مرکز ایم اشتک شکان من وک حکومت هریم تضامنی پیکویا بلام وکو پارزگا پارزگا حق او د صلات اداري او مالي بيتن توبو همو موافقه شي مشروعي بګرتو حکومت او وزارت مالي او رقابه بينو بردا بو اي مواسس بوينه برو پيشوناتين اي مروتي منظور کړو همو ايشکان لسنتره کوک لایته يعني موظف نقل بيت لدائري او دائري لسليماني ابي به موافقه زمني وزيران وزيراني پيولوجي او کي سيستم حکومتاني له دنيا ده کي موديلي او سيستم ماوا بله ام مناقشه ام گفتگو تنها لنیوان پارتی ویکیتی یان حزب لانکان تریش لغلطه انا بجدارن رأی اوان چیه سبارت بم سیستما من اوی هر حزبیک اگر بلا دیموکراسیت بکاته و یک لما بعد اکان دیموکراسیت دانانی سیستمش حکمرانی تندرسته همو حزبانش که لصحی حریم کردستان هند من پیموا خوالا انزومانی محافظی سلیمانی و برادرانی گوران و کومل و یک توشی تیوانش موافق لسر و مبادانا که اکس همان جا خوی او مبدأ خزمتی چی زور و گوری زماور دکاتن هر حزبی که گر هاتی با او هاتو علی من پیش رایتی زماور دکم و لخزمت زماورم او او مبدأ قبول بکاتن سکر یکی که لخزمت لحرش در گلنگ کان و مهم کانی او کتو خزمت با زماوری خود بگینی او سیستمی سکر با سیستمی مرکزی سیستمی ناوندی بیشی تو ناتوانی او خزمت گور و زبالا حب زماور بگینی ایتو توشی انواع کوسپ و تگر و ریگرتن دبی ایشکان اوکو پیز نگو بغیوا بوی بله حزب کانش بشهر زوریان او گو لگورپانی هرمی کردستانا لگر بیروکی بغیو بردی لامرکزیتی اداری و مالینا بله کار حاجی مصیفی کشه که لکردستانا تنها اونیه که امشوازی لحکمرانی که هیا خللی که هیا بلکو یکی کتر لکشکان عدالتا يعني بو نمونه لشاري هولير بشكي زور لا كادر و ادامان و هصوراواني يكيتي نشماني كردستان تنان اللي انا كاني تريش قلي اواء كان اوان اقر بيتو سربا حزبي دا صلاة داري ناوشي بارتي دبن اوا هيچ كاري كامو ناكري لزور پروژو خزمت گزاري بيباش اكرين لزور بوارة تنان اللي تعيناتا لا زوي داباش كردنان لزور بوارة ما فکان یان پیشیل اکریت و پیشگوی اخریت اما جگل هاولات یعنی کبیل آرن او قصی بغیست بتاکید وای من لحولیر اجیم او که او مأساتان و او وزعان بروش ایمه گوتو بشی زوری چکه ایمه لحولیر حزب دوامین لیستی دوامین لانزومین محافظه لپرلمان بله زور قاس قصیری تو بلام اوش دگیری تو بوتسن هویک ایمه بقاسی چیتین اجتماعی کلستان حقوی او زاری بو پیکاتن لگر پارتی لسه بیروکی او پیک بین که ایمه بقاسی دبی شریکی چی حقیقی او برو بینی او حکم رانی بین شراکتی حقیقیش او ایوانی امتسن وزیر من هبیتن شراکتی حقیقی او ایمه لگر پارتی براش کهوانا بلین که ایمه دبی لحکمی برو بینی خوزیتی یعنی لمدلی ناحی و تا دگات پارزگا لهمو او سلکانا بش من هبیتن بو ایمه بتوانین هاوشانی اوان خدمت به زماور کی خو ما بگید سو که زماور ایمه لو شارع ایشی با وزیرنیا با بدر عامینا وزارتنیا خلچ ایمه لو شارع پیوستی با فرع زراعی فرانکا ناحیه ویا با شاروانی فرانکا قایم قامیت ویا بویا او پیکاتنی ایمه پارتی پیکاتنی چی ناتن درستا اما اگه هد لامن دمانویتن ببراستی خدمت به زماور کردستان بکن و پیک وش داخوازی کنی زماور زیبا زکن ابي هدو لامان برغوامان بيكودو هبيتن يعني من ليرا هولي قورغنا كم لسليمانيش يشتي لسليماني قورغ بكاتن اقل ما بس مانا حكم راني بكن بيس بهدو لامان بكن بلام ايما لسليماني يعني اوي لسليماني هي زور فرق لقل هولير لهولير يعني بتواوتي همو زمقا يعني مسؤول فرعي شي زراعي
يعني وا بارتي انا بلي دكاتوا نابي هيس كسي ترو حزبي تر بتداو دا خوازي بكاتن تنها اوي كدا سيتن ابي بارتي بي يعني كاك سامان واي لي هاتوا كاسيبو معاملات لو شارع اقا فايلة كد زربيتن زرب اساني شكاد بودا كريتن بلا ما قل فايلة كد رقي اشتربيتن تششوت تقرد بودا كريتن اقا سيهموشي ياسايا يعني ايما توشي وزعي كي زور زور خلابوين توا حزبكاني تريش شاري منا حزبكاني تريش بلا ما ايما بدل زيك وكو بيويست یشو کار کرد نگواتن و کوپیس خزده بذم آور نکری چون او هولی را اگر پارتی واتی تبگاتن که قرق کرده و همون پارتیا وانیا اما لوله 2005 ایم کم یکم بین لو هولی را لمرکزی شد اما بستدن هزاردن لو شارع اینین بوده بی پارتی تبگاتن بله بوده بی پارتی تبگاتن هولیر قرق کرده دستی پارتی نیا هولير شيني حوانوي همو حزبكانا همو لاني همو حزبكان اشتريه ابي بو سياسته اجبكاتن نك بو سياسته تنهد بي عرض توزيع كدن بي بو خوي بي بالخانة دروس كدن بو خوي بي اوتيل دروس كدن بو خوي بي يعني واي لي هاتي لهولير يعني خلش اما بيناك لدوكاني عقارات بكاتوا ناتو عندو كان يزير رجلي بكاتو يعني كسابتي سرزادان لي قدر كدوا أو كيف بريو بنو خزمة كنيد زمارة بوي ما حزدك إن أو قصاني كداش كم لنظري أولية كرقايت يا من حزدكم يتشتي تواو سليماني وهلا وزفرا هم بكاتن بو هم كسو لعينك هم كس كسابت خوتي بكاتن بهمار شوش لها وليرو دوتشا برادراني بارتي ديمقراطي كردستان يعني دا خوازي كان زماور مسوغر بكان درقا بو همو زماور بكان و كيشو كاركان يعني وخزمت غزاري كان يعني تقديم بكان بلا كاك حاج مصيفي خلقي شاري هولير بتنها كشيان مثلا لقد صلاتك شانية بلكو اتوائم بلين اندامانو لانگراني يكيتي بخو او ململاني بداخو لنا وصر كردياتي بيشو يكيتي احبو لوشا غدريان ليكراوا يكيتي امصر كردياتي نوية اوهد شون تعويزي او بكات چي بلانو برنامي اكي اوهد بو خزمت كردني جماوركي خوي لشاري هولير زور جوانا اما فعلا لا پاش اوی که تیگیشتین که بقاستی برادران پیشتر من نالیم همین بشک دو برادرانا بونه سببی اوی که ایما زور دستکوتی گرنگو گورا لناویشی تینشتیمانی کردستان لدست بین کارگیشت اوی که بقاستی زماوری نک زماوری عن زماوری خومن خیزمان لیب کاتو که که اوینی لسالی 2013 انتقامیان کردین سیان بسینان من با همو حزبکان بزان زماور او تسكي زماور ورستوية تسكي تقاندنا تسكي رأي وبيلي بوتون همو كاتك دتاني حزبك خوي باتا او پري هلي چشي و اشتاني لهما كاتاو حزبك خوي سرنگون بكاتن سوكي ايما بو زماورا هين مامزلال كاتري خوزاب احمد لغوركي قوتي ايما و زماور وكو نموني او ماسي لنا او آوا ايما اگه زماور ما ليدا ببري امرين بويا ايما ببراسي پيويس تبقي رينو ناو زماور اما لكاتي قول السردمي الشاق السردمي الشاقه يعني بهوي اوكل دارو رفتار عليك امان كل برامج زماورك خومان خلك بعس لو بريتو قان دي خلك ابو خلك لنا شاركان ابو صفرو قشتو غوزار اهات الناصي بيشمرغا وين انا لقي بيشمرغا اجل وندي بيشمرغا خوش تويس او زوره زماور من بو شاهدين بو اوا اهنگكي نوروز ساري 84 صدان هزار کس لدهوک و حلبزه و کرکوک و لهم شارکانی کردستان هاتن لسولداش بجدار بون خوشویستی زماور بو او حزب ایم اوابو بلام ایستا ایمش او سرکردهاتی نویا پاش کنگریت سوارم امیده که خلق من لشقاما اگرم لبازار اگرم خلق علی امیده که من با ایوه بلا زماور که علی امید من با ایوه ایمش اوی بو من کرابیتن تا ایستا ولو زور کوس پیشاتون تا پیش ایما هم اون خوشی کورونا و هم دابران من لیکتر بلام ایما او حزب ایما دو ناس نامه یه هیچ هم پیروی ناو خویا اویتر برنامه او حزب بلا ایما لقیقه او برنامه حزب او کسر کردائیتی نوی و نیبونه و برنامه چی گشجیر من دانه و او برنامه گشجیر اتوانی لهمو کنال کنه و خزمتی چی چاک پیشکش بود زماوری خوما بکن و پیشکش بود زماوری کردست
کوردستانیش بکەین لە ڕێگە ئەو بەرنامەی خۆمانە. بەڵام ئەو بەرنامەی لە چی ڕێگ دەداتەوە؟ ئێمە دەبین لە حکومەتە، ئەو تیمە ئێمە لە حکومەت. ئێمە هاوکاری تیمەکەی خۆمان بین لە حکومەت، هاوکاری برادرانی پەرلەمانتارەکانی خۆمان بین لە پەرلەمان، بۆی ئێمە ئەو بەرنامەی خۆمان بدەین بەدەست ئەوان. ئەوان لە ڕێگای لە ڕێگای تیمەکانی لە ڕێگای خۆیانەوە بتوان ئەو بەرنامەی یەکێتی ڕەنگ بداتەوە، خەڵک بزانێ، جەماوەری ئێمە بزانێتن کە بەڕاستی یەکێتی بەرنامەیەکی تۆکمە و پوختی داپشتوە لە سەردەستی ئەو سەرکردایەتی نوێ وە خزمەتێکی چاچ پێدەگاتن لە چەندە تەگەرە و کۆسپی بۆ دروست بوو بە جواب بێ بەدەنگ بێتن. ناکرێ ئێمە دەستەمۆی هیچ سیاستی هیچ حزب ولایەتی چیتی بین زارشتر نابێ ئێمە زارشتر دەستەمۆی ئەوە بین کە خەڵک نەیلتن من خزمەت بە جەماوەری خۆم بکەم. ئێمە دەبینە سەر پێ، ئێمە دەبینە دەست کە بەڕاستی بۆ ئەوە هاتوینە کە خزمەت بە جەماوەر بکەین. جەماوەر زۆری خزمەتی ئێمە کردووە، ئەو حزب ئێمە لە سەردەستی ئەو جەماوەرە دامەزراوە، ئەو حزب ئێمە لە سەردەستی ئەو جەماوەرە هاتووتە پێش. ئێستا ئێمەش لە بەرامبەر ئەوە قەرزاری ئەو جەماوەرین ئەبێ خۆمان گورچکەینەوە ڕێکخەینەوە ئەو بەرنامەی کە دامان ڕۆشتووە لە کۆنگرێی چارا لە سەردەستی ئەو سەرکردایەت و نوێ بە دواداچوونێکی جددی بۆ بکەین، ئیشی بۆ بکەین کە بەڕاستی جەماوەر جێ متمانەی ئێمە جێ متمانەی ئەو جەماوەر بین، سبێنێ لە هەڵبژاردە جەماوەر هەموو پەنجە ئێوەمان بۆ درێژ کاتن برێ بەڕاستی ئەو حزب شایانی ئەوێ کە حکومڕانی ئەو هەرێمە هەمووی بکاتن. بەڵام ئەمانەی کە بەڕێستان باسان کرد ئەمانە بەس وەکو هیوا و ئاوات و مێدیەکە یان ئەوە تا بەرنامە و پلانەکە وایە کە جێبەجێ بکرێت، یعنی پلانێکی واقعیە ئەمە وکو دواپرسیار لە بەڕێستان. کاک سامانجانەوە قسە نیە، قسەی سەرکاغەزیش نییە ئێمە لە سەرکردایەتی بڕیار مانداوە. بەڕاستی ئەوەی لێرە دای دەبڕێژین، باسی لێوە دەکەین، دەنج بۆ بدەین ئەبێت جێبەجێ بکرێتن. ئەو جێبەجێکردنەوە هەرچێکی پێویست بیتن، هەرچێکی بیەوێتن ئێمە لە پێناویدا دەیبەخشین. بۆ ئێمە بڕیارماندا ئەو بەرنامەی خۆمان کە دامان ڕۆشتووە بۆ خزمەتکردنی هەرێمەکە، بۆ خزمەتکردنی کۆمەڵانی خەلکی کوردستان، تیمەکەی ئێمە، هاوسەرۆکانی ئێمە، کارگێ و مەکتەبی سیاسی و ئەنجومەنی سەرکردایەتی پێکوە یەکدەست ئەو بەرنامەیە جێبەجێ بکەن. ناکرێت جارێکی تر هەڤاڵانی ئێمە لە بادینانەوە لە هەولێرەوە کە پێی گوتێت زۆنی زەر زۆرم پێ ناخۆشە ئەو دووناوە لێنراوە، زۆنی زەرد و زۆری زۆر بابرین هەرێمی کوردستان واز لە زۆناوێن. بەڵام هەموو هاوڵاتیەک حەقی ئەوەی هەبیتن وەکو هاوڵاتی معامەلە لەگە بکرێتن، نەک لێرە هەموو خێر و خۆشی و پارەکە بۆ حزبێک بیتن و ئێمەش ماندیبوون و هیلاکبوون و بینە بەردا بۆ ئێمە بیتن و ئێمەش ئەوێکمانە بێت. بۆیە پێویست و زەرورە بەڕاستی برادرانی ئێمە ئەم جارەکە لەگەر پارتیش دانیشتین بەڕاشکاوانە گفتوگوان لەگەر بکرێتن، بەڕاشکاوانە دەبێ ئێمە باواز لەوەی بینین ئۆندە وەزیرەمان بدەی ئۆندە مدیرعامە، ئێمە بابین ئەبێ بەشدار بین لە حکمی خۆجێیی، لە حکمی محلی ئەو شارە، با ئەوانش بەشدار بن لە حکمی محلی سلێمانی. سلێمانیش دەبێ ئامادە بێ کە من لێرە چار قەزا بۆ یەکێتی بی سلێمانیش بە هەمان شێوە چار قەزا بدا بە پارتی، یعنی هەموومان تێکەڵ بینەوە بەو تێکەڵی و بۆ پێکۆیە پلان و بەرنامەیەکی تۆکمە لەسەر ئەو بەرنامەیەکە ئێمەش دامان ڕۆشتووە خزمەت بەو جەماوەرە بکەین بە هەموو لایەکمان بتوانین، یعنی جەماوەر يعني لمن عازنبي لمن تغنبي لمن نتسر شقام، يعني براسي شوري چي گوريا ايما او خومان بسر كلياتي بپشروي او زماور دزانين زماور بيتسر شقام زيني ومان پيبدا قصير خراب من پيبدا پيمان بري بروخين حكمتك حقيش انا كاكا حقيش انا هندزار حقيش انا، يعني اوي يعني قيشتا او قيشتا قرجان تحملي انما برسي كراون ماندو كراون هيلا كراون، يعني نابي دبي او حكمتا لسدريل سدسي حزبك ايمش او شتانا بكريتنا زارش حزبك ايما ناكريتن او سكريتن ناكريتن لبنا باسيون بستوغوب كاتن ابي باشكاوان بستوغوب كاتن لسرحق الزماور. بەڵێ زۆر بەڕێز بۆ حاجی مەسیفی ئەندامی ئەنجومی سەرکردایەتی یەکێتی نیشتمانی کوردستان کە لەم بەشی بەرنامەکە لەگەڵمانە بوو. بەڵێ بەڕێزان یەکێتی دروشمی نوێ نوێبوونەوەی هەڵبژاردووە، هاوڵاتیان لە سەرانسەری کوردستانە بۆ ئومێدەوە ئەڕوانن، ئەوەی کاک جوتیان نووری و کاک حاجی مەسیفیش ئاماژیان پێدا یەکێتی پلانی هەیە، بەرنامەی هەیە بۆ ئەوەی داخوازیەکانی هاوڵاتیانی کوردستان بەبێ جیاوازی جێبەجێ بکات، داخوازیەکانی هاوڵاتیان لە زاخۆ بۆ خانەقین جێبەجێ بکات.
و هیوادارین حزب لعنکان تریش پیک و لگال یکی نشمان کردستان چون لچن کاری که تری پیک و یه خدمتیم به همو کردستان کرد به همانشی و لن برنامه نویی یکی تیده بجدار بنو پیک و غلامی کن هبید با دخواز یکانی خلقی کردستان بلا برزان لرده هاتین کتای القی امروی برنامه که تابه یگیشن و بخواتن اسپیرین خواتن نگرد.